سلاوی خۆی گەورەتان لە بێدەم کاتتان باش لە زنجیرەی وانە لە وانەکانی کتێبی کیمیای پۆلی دوازدەی زانستی بەیەک دەگەینەوە. هەوڵدەم لەو کۆمەڵە ڤیدیۆی کە باس دەکەین باسی زۆربەی زۆری بابەتەکانی کتێبی کیمیاکەت بکەین و دەیکەینە کۆمەڵە ڤیدیۆی جیاواز. ڤیدیۆیەکان لەوانەیە هەندێکیان دەقەکانیان کەم بیتن، هەندێکیان لەوانەیە زۆر بیتن، و هەوڵدەم بە کەمترین کات زۆرترین زانیاریت پێ بگەینم. و لەو ڤیدیۆانی کە باسی دەکەین هەوڵ بدە ڤیدیۆیەکان سەیر بکەیت، زۆربەی زۆری ڤیدیۆکان تەماشا بکەیت، یان هەوو ڤیدیۆکان تەماشا بکەیت، و تەبعاً لێی دامە بڕێ چونکە ڤیدیۆکان تەواوکەری یەکدری دەبیتن. ئەو بابەتانی کە باسیش دەکەین زۆربەی زۆری کتێبی قوتابی دەبیتن، و بەشەش زۆریش لە پرسیارە وزاریەکان شکار دەکەین، ئەوانەی کە قورسە و فکری تێدایە و لەگەڵ کتێبی ڕێبەری هەڵسەنگاندن و هەندێک پرسیاری کتێبی ڕێهێنانیش باز دەکەین. طبعا ئەو ڤیدیۆانی کە ئامادە دەکەم یارمەتیدەرێک دەبی لەوە تو تەواوکەری خوێندنی قوتابخانە دەبیتن. ئەگەر تێنەگەیشت بوو لە مەکتەبی یان ئیشکالە کتێب بوو، دەتوانی سوود لە ڤیدیۆەکان وەگری، زیاتر بابەتەکەی شارەزابی و ئاشنابی. و تەمان ئەو ڤیدیۆیانش لەوانەیە دووبارە بی، لەوانەیە جێ لێبوو بی، بەڵام لەوانەیە بەشەچی یان چەند تێبینیێک زانیارێکی زیاتری تێدا بی لەوە خۆت سوودی لێ وەگرە و زانیاریەکانی لێ کۆ بکەوە. و یەکەم بابەتش کە باسی بکەین لە ڤیدیۆیەکان تەوان ناسانی ئاوێتە ئایۆنیەکان و ئایۆنەکان دەبیتن. تەوان ئایۆنەکان لە پۆلی یازدە باسکرای و خوێندیتێت، بەشەچی زۆری ئایۆنەکان دەناسی و زانیاری لەسەری هەیە، بەڵام لەوانەیە لەبیر چوبیان مرازعات نەکردبییتەوە لە مشک نەما بیتن. پێویستە زانیاری تەواو لەسەر ئایۆنەکان کۆ بکەوە یان ئایۆنەکان لەبەر بکەیت، چونکە زۆربەی زۆری بابەتەکانی کتێبی کیمیای پۆلی دوازدە لە بەندی یەکەم، لە بەندی دووەم، لە بەندی شەشەم پێویستت بە زانیاری ئایۆنەکان هەیە. تەمان ئایۆنەکان نەناسی نازانی شێوگەکان دروستکەی، شێوگت پێ دروست نەکرا، ناتانی هاوکێشەی دروستکەی و هاوسەنگی بکەی. هاوکێشە دروست نەکرد و هاوسەنگت نەکرد، ناتانی پرسیارە حیسابیەکانی لێ هەل بکەی. کەواتە زۆربەی زۆری بابەتەکان ئەوانەی کە شێوگەکان و ئاوێتەکان و هاوکێشەی تێدایە دەبی زانیاری تێبی لەسەر ئایۆنەکان. تەوان ئایۆن چیە؟ لە پۆلی یازدە بە دوو درێژ لە بۆ دواسکرایە خوێندیتە، زانیاری لەسەری هەیە، بەڵام وەکو مرازعاک سەرەتایشی بابەتەکانی کیمیای پۆلی دوازدە دەست بە ئایۆنەکان دەکەین. تەمەن ئایۆنەکان چیە؟ ئایۆن پێشترش خوێندیت دەزانی ئایۆن دوو زۆری هەیە، یەکە چیان هەیە پێی دەگوتر ئایۆنە بارگە مووزەوەکان، ئەوی کەش پێی دەگوتر ئایۆنە بارگە سالبەکان. کەواتە ئایۆنەکان ئەگەر دابەشیان بکەین دەرێن دەبنە دوو کۆمەڵی جیاواز، یەکە چیان کەت ئایۆنە کە پێی دەرێن ئایۆنی بارگە مووزەب، ئەوی کەشان ئایۆنە کە پێی دەگوتر ئایۆنی بارگەی سالب. کەت ئایۆن لە ئەنجامی ونکردنی ئەلکترۆنەکانی هاوهێزی پەیدا دەبێتن، ئەن ئایۆنی ژیان ئایۆنی سالب لە ئەنجامی وەرگرتنی ئەلکترۆنەکانی هاوهێزی پەیدا دەبی. کەواتە یەکە چەند لە ئەنجامی منکردنە ئەوەی کە لە ئەنجامی وەرگرتنی ئەلکترۆنەکان پەیدا دەبیت. چەند زۆریان هەیە ئایۆنەکان. تەبان ئەگەر هێلکاریەش بکەین یان ڕیزبوونەش بکەین لەبۆ ئایۆنەکان، هەیتمان پێی دەگوترێ ئایۆنە تاک گەردیلەکان، هەشمانە پێیان دەگوترێ ئایۆنە فرە گەردیلەکان. کەواتە چەند زۆر ئایۆنمان هەیە تاک گەردیلە و فرە گەردیلە. تاک گەردیلەش دەبێتە دوو جۆر، هەیانە پێی دەگوترێ تاک بارگە، هەشیانە پێی دەگوترێ فرە بارگە. تەوان ئەو هێلکاری ئێستا دێن بە دوور و درێژی باز دەکەین. یەکەم زار باسی چ بکەین؟ دەرین یەکەم باسی ئایۆنە تاک گەردیلەکان دەکەین. بزانین ئایۆنی تاک گەردیلە مانای چییە، بە چ دەگوترێتن ئایۆنی تاک گەردیلە. توخمەکانی کۆمەڵی یەکەم، کۆمەڵی یەکەم لە خشتەی خولی، لیتیۆم، سۆدیۆم، پۆتاسیۆم، ڕۆبیدیۆم، سیزیۆم، لە تاک گەردیلە چ پێک دێن؟ لیتیۆم بەتەنێ، سۆدیۆم بەتەنێ، پۆتاسیۆم تەنها یەک گەردیلە، تاک گەردیلە، ڕۆبیدیۆم، سیزیۆم. ئەوانە هەموو بارگەیان هەیە. بارگەیان چییە؟ دەرێن بارگەیان مووزەب یەکە. کەواتە ئەوانە چیان پێ دەگوترێ؟ پێیان دەگوترێ ئایۆنی تاک گەردیلە، وەروها تاکە بارگە چیان هەیە؟ لیتیۆم هەموو زارێ ئێل ئایۆ مووزەب یەکی دروست دەکات، سۆدیۆم بە هەمان شێوە. یان توخمەکانی کۆمەڵەی دووەم لە خشتەی خولی، کۆمەڵی دووەم چی لە خشتەی خولی؟ بریلیۆممان هەیە، باریۆممان هەیە، کالسیۆم، مەگنیسیۆم، سترۆنیۆم. ئەوانە لە کۆمەڵی دووەمن تاک گەردیلەیان تێدا، کالسیۆم تەنها سی ئێ، مەگنیسیۆم ئێم جی، سترۆنیۆم ئێس ئار، و یەک نوع بارگەش دروست دەکەن. هەموویان بارگەیان چییە؟ مووزەب دوو. هەیتمان توخمەکانی کۆمەڵی سێزدە ئەلمنیۆممان هەیە لەگەر بۆڕۆنی، ئەوانە چ دروست دەکەن؟ بارگەی مووزەب سێ دروست دەکەن، و تەنها تاکە بارگە چیان هەیە؟ وەکو مەجموعەی کە تازە باسمان کرد. ئەوانە پێیان دەگوترێ کەت ئایۆنەکان. ئەو کەت ئایۆنانەی کە باسمان کرد لەوانەیە مووزەب یەک بیتن، لەوانەیە مووزەب دوو بیتن، یان لەوانەیە مووزەب سێ بیتن. تەوان توانە لەبەر دەکەی ئەگەر کەم تەرخەمی لێکرد یان لەبەر نەکرێت، تەوان ئیشت زەحمەت دەبی لەگەر بابەتەکانی کیمیایی. بێت گەلەوانە ئایۆنیت کەمان هەیە دەرین، بەڵێ ئایۆنی بارگە سالبیشمان هەیە، سالب یەک، سالب دوو، سالب سێ، بەڵام ئاگادار بە لە کاتی ناونانی ئایۆنە بارگە مووزەبەکان تەنها ئایۆنەکەی دەرەی یان ناوی کانزایەکەی دەرەی
ناوی توخمەکەی و هیچی تر. بۆ نمونە سۆدیۆم ئەگەر NA بی لە خشتەی خولی تەماشای بکەم سۆدیۆمە، ئەگەر بۆ ئایۆنیش NA موزە بیەک درم هەر سۆدیۆمە ناوەکەی ناگۆڕێت. یان پۆتاسیۆم K-یە لە خشتەی خولی بکەی نووسرای، ئەگەر بیخینەوە بە شێوەی کانزە یان بە شێوەی توخمەکەی درم پۆتاسیۆم، ئەگەر کرمە ئایۆنیش دەبتە K موزە بیەک، هەر پێی دەگوترێت پۆتاسیۆم ناوەکەی ناگۆڕێت. بەڵام ئاگات لە ئایۆنە سالبەکان بی ناوەکانیان گۆڕانکاری بەسەر دێتن، پاشگرە چیان لۆ زیاد دەکەین پێی دەگوترێت پاشگری ئید. واتە چ پاشگرەش لۆ زیاد دەکەم؟ پاشگری ئید. گەنجی پاشگری ئید زیاد دەکەین، دەرێن ئەگەر هاتوو ئایۆنەکەمان چ بوو؟ ئایۆنەکەمان ئایۆنە چی؟ بارگەی سالب بوو. کو زیاد دەکرێت؟ بۆ نمونە سالب یەکمان هەیە، سالب یەک ئەوانە پێیان دەگوترێت هالۆزینەکان. چی هالۆزینەکان؟ لە توخمەکانی کۆمەڵەی هەفتەی خشتەی خولی فلۆرمان هەیە کلۆر بڕۆم ئیۆت. چ بارگەشی دروست دەکەن؟ هەمیان بارگەیان سالب یەک. ئەگەر بۆ ئایۆن ناوەکەی دەبتە چ؟ دەرین ناوەکەی ئیدی لۆ زیاد دەکرێت، فلۆرید، کلۆرید، برۆمید و هەروەها یۆدیت. باشە، بێزگە لەوانە چێی دیکەمان هەیە سالب دووەکان؟ ئۆکسجین و گۆگرد. ئۆکسجین کە بووە ئۆی سالب دوو ناوەکەی ئۆکسجین نامینێ، دەبتە چ؟ ئۆکسید. گۆگرد دەبتە گۆگردیت. بە هەمان شێوە نایترۆزینمان هەیە، ناوەکەی دەگۆڕێ ئەویش، ڕەجی ناوەکەی دەبتە نیتر، زائیدەن پاشگری ئیدی لەوە زیاد دەکەین، کەواتە ناوەکەی دەبتە چ؟ نیتریت. ئەگەر لە شێو گیان لە پرسیارەوە تات گوتی نیتریدی دروستکە، دەری ئێن سالب سێ، ئۆکسید ئۆ سالب دوو، برۆمید بی ئاری سالب یەک، گۆگردیت ئێ سی سالب دوو. کو دەیان ناسمەوە؟ دەرم ئیدی لە ئاخری یان لە پاشگری ئیدیەکەی شارەزایان دەبوون دەیان ناسم. ئەوانە موزەبەکان بوون، ئەوانەش سالبەکان بوون. فلۆر هەمیشە یەک ئەلکترۆنی وەردەگری، کلۆر هەمیشە یەکی وەردەگری، ئۆکسجین دوو، گۆگرد دوو ئەلکترۆن. واتە فلۆر هەمیشە سالبیەکە، کلۆر سالبیەکە، بارگیت کە دروست ناکەن. لەوانەیە ژمارەی ئۆکسانی کلۆری جیاواز بیتن، ژمارەی ئۆکسان بابەتە شتێکە، بەڵام بارگیان هەمیشە دەبی سالب یەک دەبی، بڕۆم هەمیشە سالب یەک دەبی، ئۆکسجین سالب دوو دەبی، نایترۆزینش بارگەی سالب سێ دەبی. کەواتە ئەوانە پێیان دەرێن چێ؟ ئایۆنە تا گەردیلەکان وەروەها یەک بارگەشت لەوە دروست دەکا، زیاتر لە بارگەکمان نییە. یعنی نابینی ئۆکسجین سالب سێی هەبی، سالب چاری هەبیتن، یان سالب یەکی هەبی، یان موزەبی هەبیتن. یعنی بارگەی تەنها چییە؟ تەنها بارگەی سالب دووە، بە هەمان شێوە لە بۆ نایترۆزینی لە بۆ توخمەکانی دیکەش. کۆمەڵەش کەمان هەیە پێیان دەگوترێ ئایۆنە فرە بارگەکان کە تاک گەردیلەنە. بزانین ئەوانە مانای چییە. دیسان تاکە گەردیلەکە مەسەلەن سی یو تەنها یەک گەردیلەیە، پێی دەگوترێ مس. مسی چەندی؟ موزە بیەک. فەرقی چی لەگەل بیت کە دەرێم مس بە هەمان شێوە سی یوی هەیە موزە دووش، کەواتە مس چەند نەوە بە ئایۆنی دروست دەکاتن؟ نەوعاشی دروست دەکا موزە بیەکە، نەوعاشکەی هەیە موزە دووە. تاک گەردیلەیە، بەڵام چەند بارگەی دروست کرد؟ دوو بارگەی جیاوازی دروست کرد. بەوەی دەگوترێت چە؟ تاک گەردیلە بەڵام فرە بارگە. تاک گەردیلە بەڵام چە؟ فرە بارگە. نمونەش کە بە ئاسان بیتن، کڕۆم موزە دوو هەیە لەگە موزە بسەی، کڕۆم یەک گەردیلەیە، تاک گەردیلەیە، بەڵام دوو بارگەی جیاواز دروست دەکا، موزە دوو موزە بسەی. ئاسن ئێف ئیە، توخمێکی لەگە نیە، ئۆکسجینی تدا نیە، نایترۆزینی تدا نیە، تەنها ئێف ئیە، کەواتەوە پێی دەر ئایۆنەشی تاک گەردیلە، بەڵام چەند بارگەی دروست دەکا؟ موزە دوو دروست دەکا لەگەر موزە سێ. کوبیان ناسمۆ، کوب زانم موزە دوو یان موزە سێیە. لە پرسیارەکان کەلۆ دێتن مەسەلەن دەرێ ئاسن یان ئۆکسیدی ئاسن، ئاسنەکە دووچیلەکن دەکات، یان دەگۆترێ کڕۆم، کڕۆم سێ چیلەکن دەکات. تاوان بۆ هێمایان یان بۆ ڕوونسەڕۆمانیان ئەم دەزانم ئایا دوانیە یان ئایا سیانیە. باشە، کەواتە ئەگەر دوانی بوو دەرێم ئێف ئی موزەب دووە، ئەگەر سیانی بوو دەرێم ئێف ئی موزەب سێ. کەواتە ئەو هێمایان ئەو ڕەنووسە ڕۆمانیانە لە بۆ دیاری دەکاتن کە بارگەکەی موزەب دویان موزەب سێ. کڕۆم بە هەمان شێوە نووسرایە سێ، کڕۆمەکەم دەرێم سی ئاری موزەب سێ. ئیت کەمان هەیە؟ کادمی موزەب دووە، کۆبالت موزەب دووی هەیە، قۆرقوشم موزەب دوو، زێد ئێن موزەب دوو، ئەوانە بارگەی کەش دروست دەکاتن. مەسەلەن موزەب چاریشی هەیە، بەڵام زیاتر لە کتابەکەی مە باسی کردیە زیاتر باسی موزەب دووەکەی کردیە. کۆبالت موزەب سێشی هەیە، بەڵام زیاتر باسی موزەب دووەکەی کردیە. ئەوانە پێیان دەگوترێت ئایۆنی تاک گەردیلە، بەڵام فرە بارگە بوو. ئەوانەش دەبی لە بەرکەی زانیاری دەسەریان هەبی، ئەوانی کە زۆر ئیشمان پێ دەبی، تەقریبا بەنادیۆمەکە کەمتر ئیشمان پێ دەبی لە پۆلی یازدە زۆر بوو، بەڵام ئاسنەکە زۆر دێتە پێشمان لەگەر مسەکەی، ئەوانی کە شێ بەڵام کەمتر. ئەو جارە هیتمان ئایۆنە فرە گەردیلەکان بزانین. ئایۆنی فرە گەردیلە چییە؟ بە چ دەگوترێت ئایۆنی فرە گەردیلە؟ ئایۆنە فرە گەردیلەکان بۆ ئەوی دەناسرێت کە ئۆکسجین لە پێکاتەکەیاندا هەیە. بە زۆری چی لە پێکاتەیان هەیە؟ زۆربەی زۆری ئایۆنە فرە گەردیلەکان گەردیلەی ئۆکسجین لە پێکاتەکەیاندا هەیە.
ودێم ئەوهای حساب دەکەم ئەگەر ژمارە گردلەکانی ئۆکسجینی کەم بوو، پاشگری چی دەدەمێ؟ پاشگری ئیتی دەدەمێ. بابرێ مۆخسەکەی ئایۆنی فرەگەر لێ بە زۆری چی تێدا ئۆکسزین. لەگەر ئۆکسزینەکەی کەم بوو، پاشگرە چی لۆ زیاد دەکەم. پاشگرەکەی پێی دەگوترێت چە؟ پێی دەگوترێ ئیت. ئیت لە بۆچەیە؟ لە بۆ ئۆکسزینی کەم. ئەگەر ئۆکسزینی زۆر بوو، گەردلەی ئۆکسزینەکانی زۆر بوو، دەێم پاشگرە چی لۆ زیاد دەکەم؟ پاشگرەکە پێی دەگوترێت چە؟ ئات. ئیت لە بۆچێ و ئات لە بۆچێ؟ ئیت لە بۆ ژماری ئۆکسزینی کەم، ئات لە بۆ ژماری ئۆکسزینی زۆر. نمونەکانی NO2مان هەیە لەگەر NO3، هەردووشان سالبیەکی دروست دەکەن. نایترۆزین ئەگەر دوو ئۆکسزینی لەگەر بوو پێی دەگوترێت نیتریت، ئەگەر سێ ئۆکسزینی لەگەر بوو پێی دەگوترێت نیترات. ئەوە پێی دەگوترێت ئۆکسزینی زۆر لە چاو چێ؟ لە چاو NO2 کە پێی دەگوترێت ئۆکسزینی کەم. لە کەمەکەی ئیتی لۆ زیاد دەکەم، لە زۆرەکەشتی لۆ زیاد دەکەم ئات. بەس ئەوەش لەبیر بی ئەگەر بەتەنێ بوو ئێنی سالب سێ پێی دەگوترێت نیتریت، پاشگری ئیدیمان دەدایە. ئەدەگە ئۆکسزینی کەم بوو نیتریت ئیت ئەوجارە، ئۆکسزینی زۆر بوو نیترات ئاتی دەدەمێ. هەیتم سالب دوو دروست دەکاتن. گۆگرت ئەگەر سێ ئۆکسزین لەگەر بوو پێی دەڵێن گۆگردیت، گۆگرت ئەگەر چار ئۆکسزین لەگەر بوو پێی دەڵێن چە؟ گۆگردات. بس ئاگاد لێبی نیتمان SO، یعنی نە SO سالب دوومان هەیە نە SO2 سالب دووشمان هەیە. لەسەی دەست پێ دەکاتن یەکەشیان SO3 سالب دووە، ئەوەکەی دیکە SO4ی سالب دووە. ئەگەر سێ بوو ئیتی دەدەمێ دەبتە گۆگردیت، ئەگەر چار ئۆکسجینش دا بوو ئاتی دەدەمێ دەبتە گۆگردات. چیت کەمان هەیە؟ فۆسفیتمان هەیە لەگەر فۆسفات. فۆسفیتەکە سێ ئۆکسجینی تدا و سالب سێیە، فۆسفاتەکەش چار ئۆکسجینی تدا و سالب سێیە. بە هەمان شێوە ئۆکسجینی کەم بوو ئیتە، ئۆکسجینی زۆر بوو ئاتی لە بوو زیاد دەکەم. ئەوە لەسەر ئایۆنە فرەگەردیلەکان بوو. ئەوانە دوو سێ نایترۆزین دوو سێی هەیە لۆ ئاسانکاری خۆت. گۆگردەکە و فۆسفۆرەکە سێ و چاری هەیە، ئۆکسجینی سێ، ئۆکسجینی چار. لێرەش بە هەمان شێوە تەنها ئەو نایترۆزینە دوو سێ ئەگەنە ئەوان کە دەرێم زۆربەی زۆری چیە؟ سێ و چارە. ئایۆنە فرەگەردیلەکان مەجموعە ئاشکەشیان هەیە کە هالۆجین لە پێکاتەکەیاندا هەیە. گردیلی هالۆجین، هالۆجینەکان چیه؟ کلۆرە، برۆمە، یۆدە. ئەوانە چار نەوە ئایۆنی بارگە جیاواز دروست دەکەن. مانای چیە؟ کلۆر جاروێ تەنها یەک ئۆکسین لەگەرە، هەندە جار دوو ئۆکسین لەگەرە، جاریوە هەیە سێ، جاریوە چار. ناوەکەشی بە پێی ژمارە ئۆکسینەکان دەگۆڕێ. ئەگەر یەک ئۆکسینی تێدا بوو پێی دەرێم چە؟ هایپۆ. پێشگری هایپۆ لۆ زیاد دەکەم. تەمەن لە سلایدەکەی پێش ئێستا باسمان کرد ئەگەر ئۆکسینی کەم بوو ئیتە. ئێستا دەرێم چە؟ ئەگەر یەک ئۆکسجین بوو ئۆکسێ تەنها لە بۆ هالۆجینە، تەنها لە بۆ چیە؟ دەرێم ئەو تێبینی کە باسی دەکەم تەنها لە بۆ هالۆجینە. لێرە CLO هایپۆی لۆ زیاد دەکەم، هایپۆ، هایپۆکلۆریت. CLO2 ئەوشەر ئۆکسجینی کەمە، هایپۆیەکەی لابە دەبتە چێ؟ دەبتە کلۆریت. ئەو دووە هەردووچیان ئۆکسجینیان کەم بوو. دوا دێمە دووەکەی دیکە، SO3 لەگە SO4. SO3 ئۆکسجینی زۆرە، SO4ش ئۆکسجینی زۆرە. چارەکە چی لۆ زیادکە؟ پێری لۆ زیادکە، دەبتە چە؟ پێر کلۆرات. ئەوجارە لۆ ئاتم زیاد کرد ئێدەم چووکە ئۆکسجینی زۆرە. لەگەر ئۆکسجینی زۆریش پاشگرێک دێ ئات دێت. چارەکە لەگە یەکەکەی پێشگرە چیان لۆ زیاد دەکەم؟ یەکەکە هایپۆ بوو لەگەر ئیتی، چارەکەش پێرە لەگەر ئاتی. باش ئەدینەم دەتانی لە بۆ گۆگردەکە ژوو بکەم. SO3 هەبوو، وەروها SO4یشی هەبوو. ناتانم بۆی برێم پێر گۆگردات، دەرێم نەخێر. لەبەرچ؟ چونکە گۆگرد تەنها دوو نەوە ئایۆنی دروست دەکاتن، یعنی SO نییە، وەروها SO2شی نییە، ئەوانەی نییە سالب دوو. تازە قسەمان لەسەری کرد کامە کامی هەیە؟ SO3 و SO4ەکە هەیە. بە سێیەکەی دەرێم ئۆکسجینی کەم، بە چارەکەش دەرێم ئۆکسجینی زۆر. ئایا ئەو قسەیە لەبوو نایترۆزینەکانیش دەبی؟ دەرێم نەخێر، چونکە نیتریت و نیتراتی هەیە، یعنی NO سالب یەکم نییە، وەروها NO4 سالب یەکم نییە. تەنها چمان هەیە؟ تەنها NO2 سالب یەک، وەروها NO3 سالب یەک. ئەو دوودانی هەیە، ئەویان پێی دەڵێن ئۆکسجینی کەم، ئەوەشیان پێی دەڵێن ئۆکسجینی زۆر. ئەو ئیتەکەی وەردەگری ئەوەش ئاتەکە. بەرحاڵ بێنکن هالۆجینەکان ئەوەی ناو لێبنێ دەرێم BRO سالب یەک. مادەم یەک ئۆکسینی تدایە هایپۆی دەدەمێ. ناوی توخمەکەی چییە؟ برۆمە. چ پاشگرەش لۆ زیاد دەکەم؟ ئیت. باش، ئەگە بۆ دوو هایپۆیەکەی لابە بەس برۆمیتەکە دەبینێ. ئەگە بۆ سێ پێیان دەگوترێ ئۆکسجینی زۆر، برۆمات. بۆ چار پێرەش لۆ زیاد کە لەگەر ئاتەکەی، پێر برۆمات. ئەدەگەر یۆد بوو،
یود بو اقسانی تازه لبو بروم می کرمان لبو کلوری کرمان همه اقسی لبو یودیش بروم اکی لابا لزیادی بکی یود لبتا هایپو یودیت یودیت یودات پیر یودات او نونام بو لبو هالوزینکان اگه در با هالوزینکان دتوان چار نوعا اکسینیا لگر بیتن یکتا اکساری بارگی هموشان سالب یک هند اشکال آیونی فرگردی لی من هی اوانه بطنیا دین یعنی تاک تاکن بونمون سرکات تنها چی هی سی اشتی سی اوی سالی بیا چی اوی لبرکا هایدروکسید لبنی دوم زور اشت پیدا بیتن نو تفتکان هی اوی اشی سالی بیا کاربونات من هی کاربونات لترش کاربونی چی پیدا بیتن اوش لبنده خیلی دیگه بیده خینین ای اس او فوری سالب سی زرنی خات اوش لبسیار چی وزاری حد بو باسی دکن لبنی دوم SiO3 سیلیکات لبندی یکم باز دکین لریساکانی توان نو یا ریساکانی نشاندن لمن در قصی لسه دکین باشا SiO3 سالب دو اوان لموضوع کانی لبابت کان همو یت پیشت هر رو هایت من گوگرداتی هایدروزینی او بخوی گوگرداتا سیلگر هایدروزین کربوناتا سیلگر هایدروزین اوانش دتوانی سودمن بیرن او نیرن کانیان و شعر زاید لگریان هبیتن طبعا لولای باس ما کل سلاید دیکیت که گوت من جوریان پیر لگه چه بکرده لگر حالو زینه کن بکرده بزوری بلام لیره جوریان پیر لگر منگناتیش بکرده پیر منگنات یعن جور منگنات MnO4 شوگه که فوسفاتی هایدروزینی من هی سالب دو و هروها کربوناتش هروها کروماتیش من هی CrO4 سالب دو دوانه کروماتیش هی Cr2O7 سالب دو اوانش هموی آیونی سالب دو دروز دکن باشه تنها آیونی سالب من باز که لفره گرد لکن آیون موزه بیش من هی در این بله موزه بیش من هی یک چند NH4 موزه با امونیوم اویان لبندی دوم زور اشت پیده بیلگه بندی ششم وروا حیط من دوانه زیوا HG2 موزه دو او پیده گوتر دوانه زیوا اوش پیده گوتر امونیوم اوانه موزه بود هندک بین نمونه باز که این لسر چونتی نوسینی شیوجی آیویت آیونی کارم اونو لبسی هر پیمندره شیوجی کلوریدی باریوم دروس که بزنین که دروس دکریتن کلوریدی باریوم یکم زر باشی پیشوی مجب دوی باشه که دیکی سالب دوی باریوم شیوگا که ایسیا داریم بی ای بی ای مجب دو دیما کلوریدی کلوریدی سی ایل سی ایلی سالب یک آیا بارگی گشتیان اکسان دی بسفر یعن نه داریم اگر تماشه سرچیان کم آیا مجب دو او سالب یکا بارگی گشتیان یکسان نبی با صفر ادی کو بارگی کیف کما صفر آلوگوری با بارگی بکا یعنی اوی سر بی ای که با پیش سی ایل که دانی اوی سی ایل کش با پیش بی ای که دانی بزام شیو که بوت سه طبعا بی ای که دادنی ما او یک نه نسریت با سی ایل کش و چو خوی دو کش و چو خوی شیو که کم بوت سه بی ای سی ایل تو بی ای سی ایل تو اول نمونه ای یعنی نمونه یکم نمونه اش که باز کنین نمونه شی دیگه کربناتی آسن دوانی آسن باشی موزه بل پیشو باش سالب دو آده شیوجی آسنی چیه داریم اف ای اف ای موزه بدو باشا موزه بکم دانا لبا باش سالب که چکم کربنات کربنات دبی اوی لبرکی کربنات یعنی چه یعنی سی او ثری سالب دو آیا باری گشته که یعنی اکسان دبی بسفر یعنی نه موزه بدو سالب دو موزه بدو سالب دو او لگه اوی کرده بتو در وای داریم یکسان رو بسفر اگر یکسان رو بسفر چپ کم شیوه که یکسان رو چخوی بنوسو کوچ خوی بنوسمو اف یک لزی خوی برگی نما الگوری برگی دروز نکم چون دکات صفر سی او ثری کش لزی خوی کات شیوه که بوچه اف ای سی او ثری اوان لقیبی یش که شیکار بکن نیتراتی مس مسا کمان با دوانی بی داره نیترات نیتراتی مس دیسان باش یکم موزب باش دوم سالب مس داریم شیوه که سی و آیا سی و موزب یک یا موزب دو داریم دو خطی کرده که واته سی و کم موزب دو دیما نیتراتی نیتراتی ادی نیترات NO3 NO3 بارگی چنده سالب یک دیسان تماشایش بارکان که بزنده که تا صفر یا نه داریم نخیر بارگی گشتی یکسان نبی بس صفر چون که موزب دو لگر سالب دوی نبی تا صفر آلو گوری بارگی دکم او یک دیتا پیش شوی او دوش دیتا پیش NO3 یکی اگر تماشای بکم شیوه کم سیلیت با سی و یک نخین دیتا NO سی و دو لیره نبی با شوازه بیده بی کانشی زیاد کم با چن سی و NO3 وای تو شیوه که دنوس ما سی و که لزه خوی کانه NO3 بای اوش دو هاوسن کنی هاو کشه سوی لیور دگری چن نایتروزین من هیا چن اکسیزینش من هیا
ئەو دوو زارانی ناوکەوانی دەکرێتن. وەکو زانیاری یا معلوماتی خۆت دووەکە زارانی ڕەنوس خواری ناوکەوانی بکە. ئۆکسینەکە سێ زاران دووکە دەکات، شش نایترۆزینەکە یەکە زاران دووکە دەکاتەوە دوو. کە سوودی ئەوکەوانەی چە بۆ دەکا ئەو ڕەنوسە خوارێت زارانی ژمارەکانی ناوکەوانەکەی بکرێتن یا ڕەنوس خواری ناوکەوانەکەی بکرێت. ئەوەشیان نمونە چیت کە بوویان لە قیسی بوو لە شکارکردنی پرسیارەکانی شێوە کیمیاییەکان. تەوان نمونەی کەمان زۆرە لە بوانەکانی داهاتوو دەرسدا بێ زیاتر باسییان دەکەین. تەوان ئەویان زانانیارێکی کەم بوو لەسەر شێوەکان، هیوادارم سوود لێ وەرگرتوی بەڵام هەموو شێوەکانم لە بۆت یان شێوجی هەموو ئاینەکانم لەەوە باس کردی کە لە کتێبەکەت باسکرای و لە بابەتەکانی پاشی ئێستا لە بابەتەکانی داهاتوو دێتە پێشێت لە بۆم باس کردی و هەروات چەند شێوگە شومان باس کرد. دەتوانانی لە بۆ خۆت سوودیان لێوە بگری زۆر بە زۆری شێوەکان بەو نەوەی شکار دەکرێتن. لێرە کۆتایی بۆ یددیوی دێنین لە یددیوەکانی داهاتوو باسی بابەتەکانی یەکەمی بەندی یەکەم کردی یەکەم دەکەین کا کردەی لێکەڵۆشانی پێدرێن. هیوادارم سووتان لەو زانانیێنەوە گرتبی و ئایۆنەکانیش ئەگەر جارێک پێت لەبەر نەکرابی کە دوو جاربی کە سێجار لەسەر مسودەی بە قەلەمی بینوسەوە بەڕۆژە شتێنە گەشتی بی کە دوو ڕۆژ مهم وازی لێمەینی هەتاوەکو فێرە ئایۆنەکان دەبی چکە یەک ژمارە لە بیرکەی یان ژمارەشی نەکەی هاوکێشە و حیسابات و هەموو لێ غەڵەت دەبیت. بە هیوام سوتان وەرگرتبی، دەستان خۆش بی و سوپاس.